ئێمە ئەمڕۆ لە چوارچێوەی ئەو پرۆژەی کە هەمانە باشترکردنی خوێندن بۆ خوێندکارانی خاوەن پێداویستی تایبەت بۆ ساڵی چوارەم لەسەر یەک، لە کۆتای هەموو ساڵێکە ئێمە کۆنفرانسێک و کۆنگرەیەکی ڕاوێژکاری ئەنجام بەین بۆ ئەو پرۆژەی کە هەمانە. ئەمساڵ بە جیاواز لە ساڵەکانی تر ئەمانەوێ پێ بنێین هەنگاوێکی نوێ و کە ئەویش کردنەوەی ژووری سەرچاوە یان ژووری تایبەت بۆ قوتابیان و خوێندکارانی خاوەن پێداویستی تایبەت. ئەمانەوێ ئێمە ئەمڕۆ لێرە بە ئامادەبوونی بەڕێز بەڕێوەبەری گشتی پەروەردەی هەڵەبجە و بەڕێزان سەرپەرشتیاران و پسپۆڕانی ئەو بواری پەروەردەی تایبەت ڕاوێژ بکەین لەسەر ئەوەی کە ئایا کردنەوەی ئەو ژوورە چەندێک پێویستە و چۆن هەنگاو هەڵگرین و چۆن ئەو کێشە و گرفتانە چارەسەر بکەین بۆ ئەوەی ئەو منداڵانەی کە لە ناوەندەکانی خوێندنە گرفتیان هەیە، گرفتەکانیان قورسە و زۆر جار ئەبنە گرفت بۆ قوتابیەکانی تر. ئێمە ئەمڕۆ پێکەوە گفتوگۆ ئەکەین لەسەر ئەوەی کە چۆن هەنگاو بنێین ئەو ژوورە تایبەتە یان ئەو ژووری سەرچاوەیە دروست بکەین لە هەڵەبجە و بێتە هەنگاوێکی باش. هەرچەند لە شاری سلێمانی هەیە، بەڵام ئەمانەوێ لە شارەکانی تریش و لە ئەو هەموو ئەو شوێنانەی کە پێویستیان بەم ژوورە هەیە ئێمە ئەم ژوورە دروست بکەین و بێتە چارەسەرێک بۆ گرفتەکانی قوتابیانی خاوەن پێداویستی تایبەت.